حکومەتی هەرێم بە ناوی باز و ڕسوماتەوە بە شێوەی نادەستوری و نایاسایی جارێکی دیکە دەست بۆ جیرفانی هاوڵاتیان دەبات و دەیەوێت لە ڕێگەی حیسابی خەڵک پینەی شکستە دارایی و ئابوریەکانی بکات. بۆ 30 ساڵ دەچێت حکومڕانی لە هەرێمدا بۆشایی غیابی عەقڵی ئابووری هەیە و ئەمەش بەئاشکرا بەسەرکایە و بوارە جیاوازەکانی هەرێمەوە دیارە و بووە بە چەقی قەیران و گرفتە ئابووری و کۆمەڵایەتی و سیاسیەکان و سەرنجام ژیانی خەڵکیان بەم ڕۆژگارە گەیاندووە. ئێستا کە لەبری سیستەمی زانستی ئابووری و پلان و سیاسەتی ئابووری و دامەزراوە حزب و بنەماڵە و دیوەخان بڕیار لەسەر ژیان و ئابووری و بژێوی خەڵک دەدەن. لە دوای ڕاپەڕینەوە، ئابووری هەرێمی کوردستان بە 3 قۆناغدا تێپەڕیوە. قۆناغی یەکەم بریتیە لە ساڵی 1991 تاوەکو 2003 کە سەرەتای ئەزموونی خۆبەڕێوەبردنی کوردییە کە بریتیە لە دۆخێکی ناڕێکخرا و مەترسیدار چونکە سامان و داهاتی گشتی کەوتە جیرفانی حزب و بەرپرسەکانەوە. لەو سەردەمەدا هەر کاڵایەکی گشتی بەهای هەبوایە ئەفرۆشتا بە وڵاتانی دراوسێ. ئەمە سەرباری سەپاننی شەڕی ناوخۆ و بافیڕۆدانی سامانی مرۆیی، هەروەها ملیارەها دۆلار تێچووی شەڕ بوو کە هەمووی لە ئەستۆی داهاتی گشتیەوە بوو. لە قۆناغی دووەمدا کە لە ساڵی 2003 تاوەکو 2004 دەرفەتێکی گرنگ هاتە پێشەوە و نزیکەی 1 ملیار دۆلار لە بەغداوە داهاتە هەرێم کە جگە لە داهاتی ناوخۆ. ئەم داهاتە بووە هۆی پوکانەوەی کەرتی کوشتوکاڵ و سیاسەتێکی ئابووری نەبوو کۆمەڵگای کوردی لە بەرهەمێنەرەوە کرد بە موچەخۆری بە کاربەر. ئەمە لەگەڵەوەی کە کەرتی پیشسازی و گەشتوگوزار بە تەواوەتی فرامۆشکران و بودجەی گشتی بەهۆی گەندەڵی و خراپ بەکارێنان و بەرژەوەندی تایبەتیەوە وای کرد کە ئەو بودجەی لە بەغداوە دەهات لە 75%ی بۆ بەکارخستنە ڕۆیشت و کەرتی وەبەرهێنانی خانوبەرە و بازاڕ و بازرگانی لەلایەن کەسانی حزب و حکومییەوە دەستیان بەسەرداگیرا بوو ببوونە هۆی لەپڕهەڵتۆقینی چەند ملیاردێرێک کە پێشتر ناویان لە بازاڕی وەبەرهێناندا هەر نەبیسترا بوو. بە تەنیا کەرتی نەوت لە هەرێمی کوردستان کرا بە سەرچاوی داهات و ئابووری، ئەمەش کاریگەری خراپی لەسەر تەواوی ئابووری هەرێمدا هەبوو. دوایان زاندانی ڕیفراندۆم لە دەستدانی 150 خاچی کوردستان پارسەنجی هێز گۆڕا. هەرێم لە بەهێزیەوە بەرەو لاوازی و بەغداش بەهێز بوو، هەرێم بەشێکی زۆری بیرەنەوتەکانی لەدەستدا و هەناردەکردنی نەوت کەمی کرد. بەهۆی ئەم بێپلانی و پاشەگەردانی حکوومەت لە کەرتی ئابووریدا بووە هۆی ئەوەی کە داهاتی ناوخۆ بە ڕێژەی لە 170 کەمی کرد و ڕێژەی بێکاری بەرز بووە و نزیکەی 6000 پرۆژە لە کارکردن وەستان و زیاتر لە 4000 کارگە داخران و وەبەرهێنان بە ڕێژەی لە 170 کەمی کرد. قۆناغی سێمی ئابووری هەرێم دەرەنجامی ئەو فەوزاوێرانەیە کە حکوومەت بڕیاری لێدا دوای دروستبوونی قەیرانی دارایی کە حکوومەت توانای پێدانی موچەی نەما. لەو کاتەشدا سەرقاڵی هێنانی کۆمپانیەکانی نەوت بوو، نزیکەی 57 کۆمپانیا هێنا و کەوتە ژێرقەرزی کۆمپانیەکان. ئەمەش بەردەوام بوو تا قەرزەکانی سەرشانی حکوومەت گەیشتە 22 ملیارد دۆلار. پەرچەکرداری حکوومەت بۆ شکستەکانی بەرزکردنەوەی ڕێژەی باج و ڕسومات و دەستبردن بوو بۆ جیرفانی خەڵک. بڕیاری دانانی باز لەلایەن حکوومەتەوە سەرەڕای ئەوەی کە نایاسایی و نادەستوریە هیچ بنەمایەکی زانستیشی نییە، چونکە لە کاتێکدایەکە داهاتی تاک لەو پەڕی خراپیدایە و بازار لە سەختترین دۆخیدایە. سەپاندنی باز و ڕسوماتیش دەبێت لەگەڵ بڕی داهات و گەشەی ئابووری بگونجێ، نەک بازار لە پاشەکشەدا بێت و باج لە هەڵقشان.